هەواڵە گیهان هەواڵێکی پڕ بە پلان بوو ژیانی خۆدا، ینی هەر کێلیەکی دوا بوو ژیانی خۆدا پلانسازیاوی بکە. ینی بێگومان شتێن هەر جارێژی دەگوت دەگوت ڕاستە ئەم ژیانی خۆ پلان دەکەن، ئەمە ئەف دەر ڕۆژهەڵاتە نابینە، ئەف دەر کوردستانە، دەبێت و تشتێن ئاندا تشتێن وەرن ئەم پلانی خۆ بگۆڕن. لێ ژیانێکی وی پڕ بە پلان هەبوو، ینی هەر کێلیەکی وی دەکاری بوو ڕاست کێلیەن خۆ ژیانە خۆ بەکاربێنێەوە، ینی بە شینبەر بەکاربێنێ. میناک ژیانی وی ڕۆژانە یە دەزانی بوو مەسەرن ئەو ڕۆژ دەکارێ چی کارێکی بکاک و دەکارێ پێویست بێ. میناک نویساندن، عشقا هەواڵ ناگەیاند ژ بۆ نویساندن گەلێک زێدە بوو، ینی هەم نویساندن هەم خوێندن، ینی پەرتوک خوێندن نویساندن وی، ینی ئالێکی دن داژی ڕاستیژی قەلەمی هەواڵ زیلان قەلەمێکی گەلێک گەلێک خورد بوو. ژبەرکو هەواڵ زیلان دەما داخفی ڕاستی مرۆڤ نەدەخواست و بێدەنگ ببێ، ژبەرکو پڕ زمانێکی وی شیر هەبوو و دەکاری بوو زانابوون و هیس دەکاری بوو گرێ بداهبدو. ئەف گەلێکی گرنگ بوو ڕاستی، ینی جبەرکو بەخۆشی دەگوت، ینی دە پەرتوکە خۆدا دەبێژێ دەبێژێ ژینۆلۆژی ئەو گرێدانە مێژی بدڵە، ینی گرێدانە زانابوون بە هیس. ئەف بەتایبەتیژی د کەسایەتی هەواڵ زیلان دە گەلێکی خۆرد بوو. ڕۆژانە محەقق هەواڵ زیلان دخوێند، ینی پەرتوک دخوێند و تەنێ نەدخوێند پارڤە دەکرد. مەسەلەن ئەو تایبەتمەندێکی پڕ خۆش بوو یە هەواڵ زیلان، دەما تشتێکی بخوێند بایە، شیر بایە، بینانین بایە، ڕۆمان بایە، هەر تشتێکی بایە دەما بخوێند با، پەرتوکێکی لەسەر تاریخ بایە، پارڤە دەکرد، بە دەردووری خۆرا پارڤە دەکرد و دە هەمان دەمێدا لێزێ دەدەکرد، ینی شرۆبە دەکرد. هێزە هەواڵ ناگەیاند یا شرۆبەکردن گەلێکی خۆرد بوو. هەواڵ ناگەیاند دەبیا بوو سەعات دەه بە دەما باشووری کوردستانی لە پەرتوخانە بایە. ئەس جی جێیەکی بووم، گەرەک بوو ئەس بشوو با مایە پەرتوخانە، ئەم بە هەبرا مەلەوێ دەرێ هەبدوو بتی تبایە جارێکی دن ژبەرکو ئەو ینی شەبابەری و وەری قەتڵکردن نا ئەمنە لە جەم هەبدوو بوون. لێ ڕۆژی پشتیوی پلانی مە هەبوو و ئەم هەبدوو ببینن. ژمە ڕاگوت گوت ئەس وی سەعاتێدا لەور دەبم لە جێی پەرتوخانە دەبم. من خواست ئەس بچم جێیەکی و ئەو لێ هەیە ئەم بە هەبرا بچن پەرتوخانە، گوتنا لازم نینە تو نەیە ئەم بە هەبرا لەوێ دەرێ هەبدوو ببینن. دەما ئەس پەرتوخانەیەدا من باخچە ئاو دەدا، ژبەرکو باخچەیە هەواڵ زیلان هەرتم تێدا کولیلکێن گەلێکی خۆشک هەبوو. ئەو یەک ژ تایبەتمەندیەن هەواڵ ناگەیاند بوو و گەلێک ژێ کولیلکان ژ چیچەکان گەلێک گەلێک حەز دەکرد، ژ شینایی گەلێک حەز دەکرد، دارتوو گەلێکی حەز دەکرد. ژبەرکو دارێکی تو یان مەزن دە باخچەی ئەمەدا هەبوو. گوت ئەس وەرم، ئەس وەرم ئەم بە هەبرا ڕوونێن، ینی چەند مژار هەبوو گەرەک بوو ئەم نیقاش بکەن. ئەس بەنداوی بووم، گەرەک بوو بەهات بایە، دەنگی فیشەک هاتن من و ئەس ڤەجنقیم. من گوت کەسم تشتێکی چێبووە دڵی من هەمان، ینی ئەو کرد، ینی ترسێکی ترسێکە دڵی من و تشتێک چێبوو بێ. چەند جار من تەلەفۆن کرد، تەلەفۆناوی لێ دەخست ئەمە ڕانە دەکرد. پشرا دەنگی پشتی چەند دەقەیان دەنگی عەرەبەیە پۆلیس و دەنگی ئەمبولانس هات. من بازە دەربە و ئەس چووم، من دیت دەردووری ینی هەواڵ ناگەیاند ئەو دەم شەهید کەتبوو، ئێرش پێک ئاتبوو شەهید کەتبوو. دەردووری ناوا چەند دەقەیاندا پۆلیس و ئەمبولانس دەردووری جەنازە گرتبوو، نەدەهێشتن کەس نزیکی جەنازە ببێ. ینی هەواڵ ناگەیاند بەری چەند ڕۆژان بەری کو شەهید بکەوێ. ئەم بە هەبرا دەما ڕۆنیشتن
پر بیرانینین خو مرا بحث دکر بیرانینین دما زندان بیرانینین خو به دایک خورا بیرانینین خو به خباتین ارکولوژی خباتین لیکولینین ارکولوژی گیه کل عفرینی چکریه و انسان که دخوازه تشتی کش مرا دریش دریش بحث بکا کو نکو جاری کدن درفت نبه راستی من جرا قلت من قلت تو شما او قصدريش يعني تجاركي او قصدريش بمرة ناخفي يعني تو شما او قص بيرانين خوي وساكورو دور قلاوي دكي حتى بحثا كيلين كل زنداني بويا بحثا ويكر بحثا بيرانين خوي بهوالان رادكر و او جبو من پر بالكيش بوجبركو دمكي پر دريش يعني ام درفت نبوكو ام وصادريش غونين چن روشبری شهادتی هوال زیلان او بیرانین خو صد دریش مرا بحث دکر پلان سازیا ما هبو کو ام جبو برسفداینا خوبشاندانین روشلاتی کردستان و ایران شورش جنجیان آزادی ام بروشور بنویسن ام به هفرا کورس رخستن بکن کورس انجینولوژی ام رخستن بکن لیما خابن شهادت هوال زیلان يعني چند روش پشتی با نقاشین ما شادت احوال زیلان چه بو و اوش بو بیگو من هرشی که لسر احوال ناگیهان چه بو ارش بو براستی جینه تنیه لهم بر شخصی احوال زیلان ده شخصی احوال زیلان ده لهم بر هم جنین باشوری کردستان بو هم او خونو خیالین که احوال ناگیهان دخواست و لباشوری کردستان آوا بکا بگو من از دکارم بیشم یک جی خون و خیالین هری بالکش آوا کرنا ناوندکا حافظا یعنی جی ناوندکا یادواری لباشوری کردستان کو ده پرتوخانه جنی کرده تام یعنی سمود پروژه که پر پرشین بر بو با جنین هر چهار پرشی کردستان و دربی ولاد با جنین نویسکار اکادمیسیان سیاست مدار جنین پیشمرگی دیرین جنین کو براستی جی کد دابون دجیانا خودا بوان را اوان وان اقناع کرن خسن نابا بی پروژهی بگو من شهادت هاوال زیلان هاوال ناگیان اکرسل گلی گوانا جی هجاند جبوی جی او خون جبو وان نخون یک بو کت با شهادت هاوال ناگیان بداوی ببی تام برو واجی شهادت هاوال ناگیان بو سدمه کی کو اصرار کرن یعنی د کسایت یوان دا بدا آوا کرن جبر کو بزیده جه اولا ناگهان کلتورا برخودانی کلتورا بردوام کرن کلتورا کو بیرانی نا خو خودی در بکوین یادواری خو حافظه خو خودی در کوین زنابون خو خودی در کوین و درخن براستی جی کسایت یا خو دیرو که خو و چند خو در خانزانا بونی او جبو جنین باشوری کردستان مینا سونده که بود.